گەنجانی بەڕێز ئیرانی و لایەنە بە ناوی خوای گەورە و میهرەبان. ئێمە پێمان وایە بە ئامانجگرتنی مامۆستایانی ئاینی، ئیستیهدافکردن و بە ئامانجگرتنیان، بە ئامانجگرتنی ئەو پەیامەیە کە مامۆستایانی ئاینی پێیانە. یعنی ئەوان پێیان وایە کە بە شەهیدکردنی مامۆستایانی ئاینی و بە ئامانجگرتنیان ئەو پەیامە لە هەرێمی کوردستاندا پەیامی خوایی کۆتایی پێدێتن، بەڵام بێئاگان لەوەی کە ئەو پەیامە بە فووی دەم و بە فووی پیسی دەمی ئەوانە و بە دەست و دڵی ڕەشی ئەمانە کۆتایی پێنایەتن، چونکە خوای پەروەردگار دەفەرموێتن، یریدون لیطفئوا نور اللە بافواههم واللە متم نوره ولو کره الکافرون. بێگومان دکتۆر وشیار ڕۆی شەهید بوو، بەڵام ئەم خوێنی دکتۆر وشیار ان شاءاللە دەبێتە هەوێنی وشیارکردنەوەی ئەم میللەتە لە هەرێمی کوردستاندا و با دڵنیابن ئەو بکوژانە و ئەو دەستە ڕەشانە کە بە ڕۆیشتنی دکتۆر هوشیار بە شەهیدکردنی دکتۆر هوشیار میللەتێک وشیار بۆ. و داواش کرا لەم گردبوونەوەیە بە ناوی خەڵکی ئامادەبوو کە لایەنەکان ئەوانەی پەیوەندن بەم لە پۆلیس و ئاسایش و حکوومەتی هەرێمی کوردستان هەموو لایەک هەوڵی جدی بدەن بۆ ئەوەی بکوژانی ئەم مامۆستایە بدۆزنەوە بەڕاستی چونکە ئەگەر ئەم کارە وەکو کارەکانی پێشتر بڕوات بەڕاستی خاڵێکی سلبی دروست دەکا و بژێوی و پشێوی لە هەرێمی کوردستان دروست دەکات بۆیە ئێمە چاوەڕێین چاوەڕێی تەحقیقاتین بەڕاستی و تەمەنا دەکەین ئەم جارە ئەم کەیسە بە شێوەیەکی شەفاف و بە شێوەیەکی ڕێکوپێک ئەنجامەکەی دەربکەوێ. ئەم گردبوونەوەیەش لە دژی تیرۆرکردنی مامۆستا وشیار داوا دەکەین لە حکومەتی هەرێمی کوردستان کە بە زووترین کات ئەم کارە قێزەونە ئەنجامەکەیمان بۆ دەرخاتن و و دەستگیریان بکات.